داوای لێ بکن لە کەسوکاری شێکە سەرفەرزەکانەکە داوای لێ بکن لە خەڵکی بەشەرەتی گەرمیانەکە ئەگەر لە فەرتێکاتما داواکاریەتیانە بن نەمتوانێت بیان بکەن صلاح کیوخانەجەم ساڵ 1953 لە گوندی بانەبۆر لە ناوچەی قۆرەتووی سنووری خانەقین لەدایک بووە. هەر زوو لە تەمەنی لایەتیدا ڕۆحی نیشتوان پەروەری تێدا سەری هەڵداوە. ساڵ 1977 پەیوەندی بە ڕێکخستنەکانی کە تنیشتمانی کورسانەوە کردووە و ساڵ 1982 بۆتە پێشمەرگە و پێشمەرگەیەکی بوێر و قارەمان بوو لە چەندین داستان و چالاکیدا بەشداری کردووە و چەندین بەرپرسیارەتی لە سەردەمی پێشمەرگایەتیدا پێدراوە بۆ پەڕی بەتواناییەوە. ئەرکەکانی سەرشانی بەجێ گەیاندووە. جارێکیش لە سەنگەری بەرگری لە نیشتیمانەکەی بریندار بووە. لە دوای ڕاپەڕین و چەندین ئەرکی ڕێخستن و حکومی پێبەخشراوە. لەوانە کراوەتە جێگری لێپسراوی مەڵبەندی گەرمیان، لێپسراوی مەڵبەندی هەشتی خانەقینی یەکێتی نیشتمانی کورسان. ماوەیەک لێپسراوێتی لە ناوەندی دەرەوەی ڕێخستنەکانی یەکێتی نیشتمانی کورسان پێدراوە. ساڵی 2011 کراوەتە سەرپەرشتیاری ئیداری گەرمیان و 907 بانك خزمەتی بە گەرمیانەکان کردووە. کاک سەلاح کوێخا لە کاتێکدا بەرپرسیارەتی ئیداری گەرمیانی وەرگرت کە سنوورەکە بووە چەقی ململانی قورسی سیاسی و لە هەمان کاتیشدا ناوچەکە پێویستی زۆری بە خزمەتگوزاری هەبوو. بەڵام کاک سەلاح کوێخا وەک خەمخۆرێکی گەرمیان و گەرمیانەکان بەرپرسیارەتەکەی وەرگرت توانی بە شێوەیەکی سەرکەوتووانە ستراتیژی خزمەتکردن لە ئیداری گەرمیان جێبەجێ بکات و چەندین پرۆژەی گرنگ و گەورەش جێبەجێکران. هەرچۆن لە سەردەمی پێشمەرگایەتی توانی بووی ئەرکە نیشتیمانەکانی بەسەرکەوتوانە ڕاپەڕێنێت، بە هەمان شێوەیە لە کاتی کارکردنیدا وەک سەرپەرشتیاری ئیداری گەرمیان بە شاهیدی یار و نەیار سەرکەوتوو بوو لە زیادبوونی پرۆژەی وەبەرهێنان و ئاوەدانکردنەوەی سنوورەکە و خزمەتکردنی بە کەسوکاری سەربەرزی شەیدان و ئەنفالکراوان. دیارترین ئەو هەنگاوە گەورانەی لە دیاریکردنی سەلاح کوێخا وەک سەرپەرشتیاری ئیداری گەرمیان تا خانەنشینبوونی جێبەجێکران، کردنەوەی ژمارەیەکی بەڕێوەبەرایەتی گشتی و بەڕێوەبەرایەتی ئاسایی بە جۆرێک 8 بەڕێوەبەرایەتی گشتی کراونەتەوە. بەو پێش ژمارەیەک بەڕێوەبەرایەتی گشتەکان لە 3 بەڕێوەبەرایەتیەوە زیادی کردووە بۆ 11 بەڕێوەبەرایەتی گشتی لە سنووری ئیداری گەرمیان. لەگەڵ کردنەوەی تەواوی ئەو بەڕێوەبەرایەتی ئاسایانی لە پارێزگاکانی تر هەبوون و لە گەرمیان نەبوون، دوای ساڵی 2011 بەپێی ئامارە ڕەسمیەکان سەرەڕای قەیرانی سەختی دارایی بە بودجەی زیاتر لە 1,474 ملیارد دینار پرۆژەی خزمەتگوزاری لە سنووری گەرمیان چۆتە بواری جێبەجێکردنەوە و زۆری نشی تەواو بوون. ئەمە و دەیان خزمەتی تری سەلاح کوێخا کە پێشکەش بە گەرمیانەکانی کردووە بەرەبانی ئەمڕۆ بەهۆی توشبوونی بە ڤایرۆسی کۆرۆنا. سەلاح کوێخا تێکۆشەر و پێشمەرگە دێرین و سەرپەرشتیاری ئیداری گەرمیان کۆچی دوایی کرد.